عشقم چوو، دڵم چوو، عمریشم بەسەر چوو. چۆنی کاک ڕێڤان؟ زۆر سپاس، بەخێر بێن یاخوا. ئەحواڵە؟ زۆر سپاستان دەکەم. باشی تۆ؟ الحەمدوللە. بەخێر بێن دووبارە. زۆر سپاس. بۆ شوێنەکەسم هاوڕێکی خۆمی لێ. بە تاکید چاوم ڕۆم بۆ دووبارە بەخێر بێن. زۆر سپاس. ئەوەیە کە ئاگام لێو نییە، سەر بەچی خەریکی؟ وەڵای ئێستا کە لە کۆمپانیایەک داوام دەکەم، خەریکی کاری هونەریمە، دوو بەرهەمی نوێم لە ڕێیە، ئینشاءاللە بە ئایندەکی نزیک کلیپی لۆ دەکەم و بڵاوی دەکەم. باش. من هیچ 964 لای کردووە نییە؟ بە تاکید. بیلە شتی وابێ. ئەدی کو. گۆرانیەکەم بۆ بڵێ خەڵات دێمە. ئەوم لەگەڵ. ئەوە نا، ئەوە نا، قابیلم ئەوە. بەڵێم نەخێرەکە نەزانم مەیباتەوە خۆی مۆتەری ئەوەیان نا، بەناوەکە بۆ. ئەوەیان. نا، نا، شتی وا نییە. چی بڵێ؟ وا حساب بکە لایڤ میوزیکمانە. ئۆکەی. بۆچی بە تەنیا لێرە جێتێشتم، چیرۆکی عشقی لاویت پێنێشتم، دیارە نازانی گوڵم وانابێ، نەیشقوایە و وەفاشوانابێ، کە تۆ جێتێشتم گوڵم چرۆ بوو، ئاخر عشقی تۆ هەمووی درۆ بوو. عشقم چوو، دڵم چوو، عمریشم بەسەر چوو، چاوەڕێی بەهار بووم، قەت نەمدی و بەسەر چوو.